تو دا پیروزباید لە شاد جوانی کرد؟ ئەمان خەڵی کە دەم نزای شاد جوانکەنی دەرسوە دەرنەسوم سوان ئەوان پارێوەگرن پیرۆزە و ئەوان پارێوەگرن و ئەوان بچنە دەورەکان پیرۆز بەیان لێ بکەم نا بە پیرۆز بەیان بێ نەکرد کچە پیرۆز بەیان لێ بکە گوناحە یا نا دۆ چۆن شاد جوان و مازوانی کورد بەیانشتان باشتر بوو وڵا دونێ شەوێ دەرچوو کابرایک لە کۆمێنتی لۆی نووسی بوو گوتی ماشەڵا جوانە ڕوومەتی ماسکە تا شەش مانگی جێی دیارە کچێ شاد جوانی من ئەوەتە یا خۆتە من درێژت مدیرە ئامان بەخوای بەخوای هەموو دنیا گەینی خوای بە گەورەی خۆت خوای لێ نەستنی خوشکم پیرۆزە مدیر عامەڵا هاتوو بە خۆت بە و بەبێ ئەو شتانە جوانی وە چیەوە بسم الله الرحمن الرحیم ئەوشتانە جوانی لێ دەڵ ئەوانە شم لێکۆ ئەو ئەوەی هەم لێکۆ دخواتەوشە مدیر عامەت و مەلی کە جەمالیان کاک جەمالی مدیر عام سلام علیکم کچێ وەستە کێتۆ ئاخۆت هەر کردیە لۆ گەرما چێ لە دەور دگەڕە مەرەوەڵا ئێستا من دێم دەیشۆم باشە سلام علیکم مدیر عام ئەوە چ عازر دەکەی ئەو هێلکە و ڕوونەکەی مدیر عامی هەزار برنج و شلێ بە قوربان بێ ئارێوەڵا خیارە پاقلاوە یاڕەبی دەست خۆش بیتن تەمەشای زەوی دەرێکەن ماشەڵا زۆر زۆر خۆشە ئێستا دەچینە چندەر دەچینە پیاسەی ئارێوەڵا دەچینە پیاسە مدیر عام یەک ماچشم دێ خەسوو لێرە نییە ئەمن ماچکە بە من بدەت و قڕێشکە قەیداکە کاکە ڕێز خۆشەویستی دووبارە و سێبارە بۆ هەمووتان چاوەڕێی ڤیدۆشتی نوێی جوانکەن باشە گەردەرمان ئازاکەن لە کەم و کوڕیمان ببورن ئەو ماوەیە بە پێی پێویست ڤیدۆمان دانە نایە و وا وەڵامتانمان نەدایتەوە بەتایبەتی لە سناپچاتی پێشۆش هەزار مەسیدمان لە بۆ هاتیە نیمان 2030 وە سناپەکەی منە باشە خواحافیز چینە پیاسە یارنانی بخۆین بەنانی بخۆین دەچینە پیاسەی خواحافیز